بەڕێوەبەری بەرەنگاربوونەوەی توندوتیژی خێزانی لە هەرێمی کوردستان ڕایدەگەیەنێت ڕێژەی خۆکوشتن زیادی کردووە و نەتوانراوە وەکو پێویست کۆنترۆڵ بکرێت. کوردا عومەر لە میانی گفتوگۆیەکی کراوی تایبەت بە هۆکارەکانی پەرەسەندنی خۆکوشتن ئاماژەی بەوە کرد لە ساڵی 2017دا ئاماری خۆکوشتن بەرز بۆتەوە و ڕێوشوێنی پێویست بۆ کەمکردنەوەی ئەو دیاردەیە نەگیراوەتە بەر. دیارە بۆ ئەمساڵ خۆکوشتنەکان پەرەسەندووە. بەراورد بە ساڵانی رابردوو ساڵانی رابردوو دەکرێ برین کۆنتترۆل کردنەکی هەتا حدێک سنووردار هەبوو سنووردار کرابوو نەک چونکەکە ڕێژەیەکی بۆ شێو بەرچاو دانەبەزی بوو کە یعنی ڕێژەکان کەم بکاکە بێتەمایی دڵشادی کۆمەلگا و برین کوشتن و خۆکوشتنەکان کەم بۆ بەڵام ئەمسان بەراورد بە ساڵانی رابردوو چ دیاردەی کوشتنەکان چ دیاردەی خۆکوشتنەکان زار لە سوتانە لە خنکانە لە هەموو دیاردەکان زیادی کردووە. دیارە کۆمەڵی هۆکاری لە پشتە ئەم هۆکاری بارودۆخی ئابووری ئەم هەرێم کە ئەما یەکێکە لە هۆکارەکان هۆکاری نائارامی هەرێمەکە و پەستانێکی دەرونی زۆر لەسەر تاکەکان ئەمانە هۆکارێکە هۆکاری کۆمەڵاتی هۆکارێکەوە هۆکارەکانی خراپبەکارهێنانی تەکنۆلۆزیای نوێ هۆکارێکە کە ئەوانش بەبێ سانسۆر لەو هەرێماکە بەڕاستی هیچ سانسۆرێکیان لەسەر نێ لەسەر دەستگامی دیاکان لەسەر ئەم تەکنۆلۆزیا تازەکە بە شێوچ ناتەندروست بەکاردێ لە کۆمەڵگە